باس لە خوێندکاران و تاقیکردنەوە ئەکەین لەوانەیە لەبەر هەر بارودۆخێک بێت هەندێک لە خوێندکارەکانمان هەبێت کە لە لە دەوری یەکەمدا نەیانتوانیبێت دەربچن و ئەو نمرەی کە خۆیان ئەیانەوێت بەدەستی بێنن بۆیە هەنێک لە وانەکانیان هەڵگرتووە بۆ دەوری دووەم بەڵام هەنێ جار بەهۆی شڵەژانێکی دەروونیەوە هەروەک چۆن کە باس لە تاقیکردنەوە ئەکرێ هەر لە خۆتەوە شڵەژانێکی دەروونی تیاتا ڕوو ئەیات و هەستەکەی سەرکەوتوو نابیت یان ئەڵێی کە من لە دەوری یەکەما مادام ئەو نمرەیەم بەدەست نەهێناوە لەوانەیە لە دەوری دووەمیشا هەروا بم کەواتە بۆچی بخوێنم بەڵام لەوانە نیە لەوانەیە لە دەوری دووەما ئەو نمرەیە بەدەست بهێنی کە خۆت چاوەڕێی ئەکەیت و و نمرەکانی دیکەشت لەگەڵیا بەرز بێتەوە. کەواتە لە لایەنی دەروونناسییەوە ئەو کەسانەی کە لەو بوارەیا چارەسەرکاری دەروونناسین هەمیشە ئاماژە بە کۆمەڵێ خاڵی زۆر گرنگ ئەیەن بۆیە ئێمە ئەمڕۆ ئەو کۆمەڵە خاڵە لەگەڵ خاتوو فرمێسک جاف وەکوو چارەسەرکاری دەروونناسی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە کە ئەمە گرنگی و تایبەتمەندیە بێ بۆ تەواوی ئەو خێزانانەی ئەو خوێندکارانەیان هەیە کە چۆن هۆشیاریان هەبێ یاخود چۆن مامەڵە لەگەڵ ئەو خوێندکارانەیا بکەن بۆ ئەوەی کە لایەنی دەروونی ئەو خوێندکارانە هاوسەنگ و ئارام بێ بۆیە ئێستا خاتوو فرمێسک لامانە زۆر زۆر بەخێر بێیت هەم هاوکاریشمانی هەم هەمیشەش لە بابەتە دەروونیەکانا زۆر جار گفتوگۆمان کردووە. ئێمە ماوەیەکە کە ئەم خوێندکارانە ئەم سەرکەوتنەیان بەدەست هێناوە، ئێمە جێگەی دەست خۆشیشە، یانی تەنانەت هەتا دوێنێش خاتوو شاناز کە خەڵاتی یاونەتێ، بەڵام ئێمە دیوێکی تری پیشان بەین، یانی کۆمەڵێک خوێندکارمان هەیە لەوانەیە نمرەی بەدەست نەهێنابێ خاتوو فرمێسک، یانی کۆمەڵێک خوێندکارمان هەیە لەوانەیە بە تەواوەتی لایەنی دەروونی تێک چووبێت، یانی چەنە ماندوو بووە چەنە، بەڵام زۆر جاریش لەگەڵ ئەم بارە دەروونییەکیشی تێک چووە، چەند کەسێکی کەش ئەمەنەی کە باری دەروونیەکەی تێکایەت، کەواتە چۆن بتوانین ئێمە لەگەڵ ئەو خوێندکارانە هەر لە شتی سەرەتایەکانەوە دەست پێ بکەین ئنجا بچینە بابەتە قوڵەکانەوە کە لە دەروونزانیا هەیە. بالضبط دەستان خۆش بێت. سپاس. ئێمە بابەتێکمان هەیە زیرەکیمان هەیە ئاستی ژیری کە ئەوە پێوانی تایبەتی خۆی هەیە بابەتێکی کەشمان هەیە ئاستی بەدەستهێنانی خوێندنە یانی ئەم بەڕێزانەی کە نمرەی بەرزیان هێناوە ئەوانەی کە نمرەکانیان کەم بووە ئەمە لە ئاستی بەدەستهێنانی نمرەیایە کە ئەتوانین بڵێین نمرەکەی باشە یان خراپە یانی ناتوانین چۆنڵێن مۆر یان لەیبڵی ئەوە بین بڵێن ئەمە تەمەڵە ئەمە زیرەکە کەواتە ئەوانەی کە ئەکرێ لەم ماوەیە خەڵات ئەکرێن ڕێزلێنانێکە بۆ ئاستی بەدەستهێنانی خوێندن نەوەکو بڵێین ئەمانە زیرەکن ئەوانی کە تەممەڵن یاخود زیرەک نین، با بێینەوە سەر ئەوانەی کە نەیانتوانیوە نمرە بهێنن، هۆکارەکان جیاوازە، لە پێش کاتی ئیمتیحانەکان هەر لەناو ئەم ستۆدیۆیە هەر بەو بۆردە باسی ئەوەم کرد کە چۆن زانیاریەکان وەرئەگری و چۆن خەزنی ئەکەی و چۆن ئەم زانیاریانە ئەیەیتەوە دواتر ئەتوانن لە یوتیوبی کوردسات دەیلی سەیری بکەنەوە کە تۆ چۆن ئەم مەعلوماتە تۆ پێویستە وەری بگری ئینجا لە پڕۆسەی خەزن کردنا دوایی بیەیتەوە ئێمە ئەبێ بزانین ئەو خوێنکارەی کە ئێستە وانەی هێشتۆتەوە بۆ مەسەلەن دەوری دووەم هەنێکی چاوەڕوان کراوە بۆ منە چاوەڕێی ئەوەی کردووە لەو وانەیە بە کەوتوو هەژمار بکرێت و بیەوێ ئیمتیحان باتەوە بۆ هەنێکیان چاوەڕوان نەکراو بووە تەسەوری ئەوەی نەکردووە کە ئەو نمرە کەمە بێنە بۆ هەنێکیش هەر بە قەسدی خۆی نەچۆتە ئیمتیحانەوە ئەیەوێ لە وەرزی دووەمە ئیمتیحانەکانی بات. بۆ هەریەکە لەمانە جیاوازترە ئەو فکرانەی کە یەتە ناو مێشکیانەوە. زۆربەیان ئەڵێن ناتوانم، مادەم لە وەرزی یەکەما ئەو هەمووە سەعیم کرد بەڵام نەمتوانی دەرەجە بهێنم کەواتە لەم سەریشەوە ناتوانم بیهێنم. غەڵەتترین فیکرە کە ئەڵێ ئەبێ دوانزە سەعات شانزە سەعات سەعیم کردبێ ئنجا ئەتوانم دەرەجەیەکی بەرز بهێنم. ئێمە ڕاستە ڕێژە و کاتی سەعی کردن گرنگە بەڵام کواڵیتیەکەشی گرنگە زۆربەی تەلەبە مەسەلەن کتێبەکەی لەبەردەستایە لە ژوورەوەیە جێی ماڵەکەش ئارامە باشە بەڵام سەعی ناکات ئۆکەی فکری ئەڕوات فکری ئەڕوا بۆ هەموو ئەو بیرکردنەوە نەرێنیانەی کە لە مێشکایەتی جا با ئیمتیحان بەم کێڵێ دەرەجە ئەهێنم ئەها فڵان وابوو ئەها فیسار وابوو یانی مەجموعەیەک فکرە یەتە ناو مێشکەوە کە هێزی ئەوەی نایەتێ کە تۆ بتەوێ سەعی کردنت هەبێ. ئەتوانین بڵێین ئەمە دڵەڕاوکێ لای ئەم خوێندکارە دروست ئەکات؟ ئەگەر لەو بۆردەیا باسی دڵەڕاوکێ بکەم ئەم کاتە کەمەی کە هەیە. باشە فەرموو. باشە. ئەمەش بە هەستی. هەنێ جار وێناکردنی شتەکان لەوانەیە زۆر یارمەتیمان با. ئێمە ئەمە بابەتێکە باشە هەر بابەتێک ئێمە هەست کەین توانای زاڵبوونمان نییە بەسەریا یەکسەر ئەمە ئەبێ بە سەرچاوەی فشاری دەروونی ئەوەی پێی ئەوترێ سترێس سترێس نائارامیت بۆ دروستە بێ بۆ نمونە لەم شوێنەیای هەوا گەرمە. ناتوانی کۆنتڕۆڵی گەرماکە بکەی یەکسەر فشاری دەروونیت بۆ دروست بێت کەواتە هەر شتێک من نەتوانم زاڵ ببم بەسەریا جا بۆ تەلەبەی پۆلی دوانزە یەکێک لەو بابەتانەی کە بەڕاستی ناتوانێ زاڵ ببێ بەسەریا ئەوەیە کە نازانێ پرسیارەکان چییە ڕاستە. یەعنی خۆی خودی تاقیکردنەوە نەک بۆ پۆلی دوانزە بۆ هەموو پۆلەکان سەرچاوەی سترێسە چونکە نازانیت چییە یەعنی ئەگەر چەند جارێکیش ئیمتیحانت یابێ ئەم سەرچاوەی سترێسە فشاری دەروونیت بۆ دروست ئەکا، نائارامی جەستەییت بۆ دروست ئەکا، ئیتر ئەوان ئەو خوێندکارانە خۆیان ئەزانن ئەڵێ هەناسەم توند ئەبێت، لێدانی دڵم زۆر ئەبێت، ئینجا لەگەڵیشیا مەجموعەیە فکرە و هجوم ئەهێنێ کە خۆت ئەبینی لەو وەزعەیا مەجموعەیە فکرەی ناخۆش لە دڵەڕاوکێیا من زۆر جار هەر بەم توڵە وێنای ئەکەم دڵەڕاوکێ یەعنی چی؟ یەعنی بوونی خراپترین ئەگەر لەو بابەتەی کە هەیە. باشە. فریا ناکەوم، ناتوانم، دەرناچم، بۆیە ئەم جۆرە لە، نەک ئەم جۆرە، بەعام لە کاتی تاقیکردنەوەیا ئێمە ئیحتیمالیەکمان هەیە خراپترین ئەگەر لەگەڵ باشترین ئەگەر. بۆ نمونە ئەڵێ چی؟ دەی لەمەیا دەرنەچوی تەئکید لەمەی ترا زۆر باش ئەبی یەعنی یەین خوێندکارەکە لەم سەرەوە ئەهێنین بۆ ئەم سەر تەئکید لەم ئیمتیحانەیا باش ئەبی ئەمە بەس قسەیە ئەمە ئەسڵەن یارمەتی نایە ئارام ببێت چونکە ئەو خۆی ئەزانێ کە باش نابێت بەڵام هێزێکیشی ئەیاتێ لەو هێزێکی کاتی ئەیاتێ ڕێک وەکو ئەو ڤیدیۆی لە یوتیوب هەیە و ئەوانەی قسەکەرەکان و ئەتوانی سەر ئەکەوی و ئەبی بەشی ئەو پەڕی سەعات و نێو دوو سەعاتی بکات یەتەوە سەر هەمان بیرکردنەوەی یەتەوە عەینەن بیرکردنەوە ئێمە ئەم موشکیلەیە موشکیلەیەکە لە دڵە جۆرێکە لە کێشەی بیرکردنەوە لە دڵەڕاوکێیا دروست ئەبێ و ئەمە بەشێکیشە لە کلتوری ئێمە تۆ خوێندکارێک تا تەمەنی حەڤە 18 ساڵی وا پەروەردەت کردووە کە بەس ئەمە و ئەوە ببینێت کاتێک کە کەسەکە دڵەڕاوکێی هەیە خراپترین ئەگەر ئەبینێ. دەرناچم، ناتوانم، فریا ناکەوم، پرسیارەکان قورس ئەبێ، وا ئەبێ، وا ئەچێ، ئەم هەموو دڵەڕاوکێی بۆ دروست ئەبێ. ئێ تۆ کاتێ کە بەم جۆرە بیر بکەیتەوە بەتەمای تاقەتی سەعی چیت هەبێ؟ کەواتە ئەتوانین بڵێین ئەم جۆرە خوێندکارە ئەوەنەی خەریکی لێکدانەوەی بیرکردنەوە خراپەکانیەتی ئەوەنە خەریکی بزەبت، وانەکانی نابێت؟ بزەبت. بەڵام ئەم بیرکردنەوە لە چیەوە دروست بووە؟ ئەمەش ڕەگێکی قوڵی هەیە. خۆ ناتوانین یەکسەر پێ بڵێن دەی جوان بیر بکەرەوە، دەی ئێستا وا بیر بکەرەوە دەرئەچی. ئەمە پاشخانێکی هەیە. بۆ نموونە ئێمە بیر لە هەر شتێک ئەکەینەوە، ئەگەڕێینەوە ئەڵێن دەرناچم. سا ئەڵێی بە چیا ئەزانی دەرناچی؟ ئاخ سەعیم نەکردووە، ئاخر ئەمە وابوو، ئەوە وابوو، ئەوە وابوو. یەعنی بەردەوام مرۆڤ کاتێ فیکرەیەک یەتە ناو مێشکیەوە، ئەمە فیکرەیەکە هاتۆتە مێشکی تۆوە، ئیتر چ پۆزەتیڤ بێ، چ ئەرێنی بێ چ نەرێنی بێ ئێمە یەکسەر مێشکمان هجوم ئەکا ئەو شتانە ئەهێنێتە ناو مێشکمانەوە کە support ی ئەم فیکرەیە ئەکا بۆ نمونە کاتێ کەسێک پێ دەڵێ تۆ کەسێکی بەڕێزیت یەکسەر بیرتەکەوێتەوە کەی تر پێی وتووی لە کوێ ئەم هەستەت هەبووە کاتێکی شتێکی نەرێنیت پێ ئەوترێت یان خۆت بە خۆتی ئەڵێی مەسەڵەن ئەڵێی دەرناچم یەکسەر هجومت بۆ ئەهێنێ مێشکت پێت ئەڵێ ئەها لەو ئیمتیحانەش وابوو ئەها مامۆسا فڵانیش وای وت ئەها کچی فڵانە کەس وای ئیتر کەواتە من وام. دائەنیشێ کەواتە من وام چونکە فیکرەکەی support ە بێ یانی ئەمە لە خۆیەوە نییە ناشتوانی لە خۆتەوە پێی بڵێی وا بیر باشە مەکەرەوە. خۆ توای نمونەیەکیش لەسەر ئەم بابەتە ئێستا یەکێ من لە زاری خۆیەوە یەکێ لە یەکەمەکان ڕۆزی ئەو کچە لەسەر ئاستی هەرێم پرسیارم لێ کرد وتی مامۆستایەکی وەڵامی یامەوە وتی کاتی تاقیکردنەوەکان دایم تۆ کەسوکار و مامۆستاکە و دوای تاقیکردنەوە تەلەفۆنت بۆ ئەکا چۆن بوو ئیمتیحانەکە چۆن لێکت داوەتەوە ئەڵێ یەکێ لە تایبەتمەندیەکانی ڕۆزی ئەوە بوو کە باسی ئەو لایەنە دەروونیەکەی ئەمەی هەبوو بەردەوام کە ئەڵێ هیچ کاتێ لێکدانەوەی نەکردووە بۆ پرسیارەکە بۆی کە کاریگەری نەبێت لەسەر تاقیکردنەوەکانی. ئەوەیان سەیرکردنی باشە پرسیارەکانە. هیچی بۆ لێک نەیەوە تۆ کە بزانێ ئەمە چەنە نمرێنێ چەنێنێ بۆی ئەو ئەگەرە خراپە نەچێتە ڕێکار مێشکیەوە نەکاتە سەر باشە ئیمتیحانەکانی تریش. کەواتە لایەنی دەروونی زۆر کە مناڵ ئەوەی کە دانیشێ ئەڵێت سیانزە سەعات سەعی کردووە بەڵام شەستی هێناوە بەڵام هیوایە چوار سەعات سەعی ئەکا بەڵام ئەمەنە ئارامە ئەمەنە relax ە ئەتوانێت بە باشی وەڵام بداتەوە. بزەبت ئارامیەکە مەبەستمان لە کەش و هەوای ماڵەوە و بێدەنگی و ئەمانە نیە زۆر جار ماڵەکە ئارامە بەس فەوزاکە لە مێشکی لە مێشکی تۆیایە خۆیەتی بەڵێ. ئەو هەموو قسەیە ئەو هەموو background با ئێمە یەک شتمان بیر نەچێ بۆ باش. هەموو ئەو خوێندکارانەی نمرەی بەرزیان هێناوە. کەسیان لە پۆلی دوانزە خەبەریان نەبۆتەوە پلان دابنێن بڕۆ مێژووەکەیان وەرگرە یان ئەوەی کە قسەیان کرد هەمووی لە ئیبتیدائی و لە سانەویەوە دیسپلینی هەبووە پلانی بەردەوامی هەبووە بۆ نمونە سەعی کردنی ڕۆژانەی هەبووە کە تۆ ڕاهاتبی لەسەر بەرنامەیەک ئەو کاتە بۆت نابێ بە سەدمە یانی هەموو نهێنی سەرکەوتن و نمرە هێنانیان ئەوەیە کە تۆ لەسەر پلانێک بە سیستماتیکی ڕۆیشتووی، بابەتێک کە لێی تێنەگەیشتووە یەکسەر توانیویەتی سەعی تیا بکا. کێشەی بەشی زۆری خوێندکاران کە ئێستا زۆربەیان زۆربەیان یانی بچۆ خوێندکارێک بهێنە ساڵەکانی پێشتری زۆر زۆر ئیهمال بووبێ بەڵام توانیبێتی لە پۆلی دوانزەیە نمرەیەکی وا زۆر بەرز بێنێ من نەمبیستووە من خۆم نەمبیستووە بۆیە یانی نهێنی سەرکەوتنی ئەمان بزەبت ئەوەی کە ئەیبینین مەسەلەن سەیر ئەکا بارودۆخی مادیان بەو جۆرە نییە بۆ نمونە مامۆسای خسوسی نەبووە لە مەکتەبی تایبەت نەبوو ئەو نمرەی هێناوە ئەمە ئەوە ئەگەیەنێ کە تۆ ئەو پلانەی کە لەسەری بەردەوامیت هەبووە بۆی کێشەی خوێندکارانی پۆلی دوانزە ئەوەیە ئەچێ بۆ دەورە ئەچێ بۆ لای هەنێ کەس ئەڵێ ئادی پلانێکم بۆ دانێ وەڵا ئەمە جەدوەلی فڵانە تەلەبەیە پار یەکەم بووە باش جەدوەلەکە ئەهێنی بەس تۆ ناتوانی لەسەری بڕۆی بۆ ئێمە ناتوانین لەسەری بەردەوام بین لەبەرئەوەی بەردەوام بوون لەسەر پلانێک مەجموعەیەک هەنگاوی ئەوێ ئەگەر من بتوانم ئەمە بسڕمەوە یەک شتی کە باس بکەم لەو بارەی کە ئێمە بۆچی هەنێک جار ئێمە ناتوانین لەسەر پلانەکەمان بەردەوام بین ئێمە بۆ هەموو ڕەفتارێک بۆ هەموو ئەنجامدانێک باشە چیمان پێویستە پاڵنەرمان پێویستە ئەوەی کە ئەڵێ ئیرادەت هەبێت و مۆتیڤت هەبێت و ئەم قسانەی کە ئەیکەن ئەگەر بە زمانێکی سادەتر بڵێن حەزێ لەو شتە بێت ها حەزێ لێ بێ بڕۆی بۆ سەعی کردنەکە حەزی لێ بێ بچی بۆ فڵانە شوێن حەزی لێ بێ بچی بۆ جیم ئیتر ئەمە لە هەموو پلانێکا هەیە ئەم حەزەت بۆ دروست بێ. ئەڵێ بە دڵ ئەیکەم. ڕێک ئەڵێ بە دڵ ئەیکەم دڵم لایەتی باشە پاڵنەرێکە شتەکە چەنێک قورس بێ چەنێک ئیزعاج بێ بەڵام تۆ پاڵنەرێکت هەیە ئەم پاڵنەرە لە خۆیەوە دروست نابێت باشە ئێمە بۆ ئەوەی بەردەوامیمان هەبێ لە زۆربەی خوێنکارەکانا چونکە جاری وا نیشانەی خەمۆکیان تیا دەرئەکەوێ ئەگاتە دڵەڕاوکێیەکی زۆر کە بەردەوام خراپترین ئەگەر ببینی ئەمەیان نامێنێ ئەڵێ ئاوایی دانیشتوم ئەشزانم ئەبێ چی بکەم بەڵام قفڵم ناتوانێ بیکات. ناتوانم ئەڵێ بەس سەیری کتێبەکە ئەکەم باشە کە ئەم پاڵنەرەیان نامێنێ ئێمە لە ڕووی دەروونیەوە یەین چی ئەکەین یەین لە لێرەوە دەست پێ ئەکەین ڕەفتارەکە ئەنجام ئەیەم باشە دوایی کە تۆزێ نەتیجەکەی ئەبینم ئەها حەزێکم بۆ دروست ئەبێت ئینجا پاڵنەرەکە دروست بزەبت بەڵام کە ئێمە دەست پێ ئەکەین گەورەترین موشکیلەی تەلەبە ئەوەیە یەکسەر یەت تاقەتی سەعی کردنی نییە ڕقی لە کتێبەکە ئەبێتەوە ئەڵێ شەش سەعات دائەنیشم. ئێمە ئەبێ وردە وردە دەست پێ بکەین. یانی ڕێک وەکو ئەوە وایە کەسێک ئەچێ بۆ یاری لەشجوانی لەپڕ یەکەم ڕۆژ ئەڵێ من 50 کیلۆ بەرز ئەکەمەوە. ئێ تۆ جارێ نییە تۆزێ ڕاکردن بکە. یانی هەفتەی یەکەم تۆ بەس پێویستە جسمت فێری جوڵە بکەی لەو تەمەڵیە دەری بێنی. ئەمەش عەینەن شتە. زۆر باشە بەڵام هەنێ جار چواردەورەکەش لەوانەیە کاریگەری هەبێت. خۆی لەوانەیە هەوڵ با بەڵام چواردەورەکەی پێ ئەڵێن نا تۆ ناتوانی تۆ تازە مادام لەم سەرو ئەوەنەو نەهێنا دەی تازە ناتوانی ئەو ئێستا دەرەجەیە بێنی ئەو نمرەیە ئەوەمان بێنی. هەیە بەس بەڕاستی ئێستا شتێکی کەش زیای کردووە یانی زۆربەی خێزانەکان بە حساب گۆڕاوین و تەتەورمان کردووە لە چاو ساڵانی پێشووترا پاڵنانێکی لە ڕادە بەدەریان بۆ ئەکەین ئەتوانی من ئەزانم تۆ ئەتوانی تۆ سەرکەوتوو ئەبی جارێ ئەم قسەی گەشەپێدانی مرۆییە کە ئەڵێ تۆ ئەتوانی تۆ ئەتوانی ئەمە گەورەترین زەرەری یاوە تۆ ئەتوانی بەڵام نەک تۆ هیچ سەعیو نەکردووە هەموو ساڵێک خەوتووی بەس شەوی ئیمتیحان سەعیت کردووە فریا لەپڕ بڵێی تۆ ناکەویت ئەتوانی بەڵێ. یەکەمی سلێمانی بی بەڵێ ئەتوانی یەکەم ببی بەڵام ئەبێ دیسپلینێ هەبێ ڕاستە. ئەبێ پلانێ بۆ دانابێت و لەسەری بەردەوام ببیت بۆ یەعنی زۆر جار کە ئەڵێن تۆ ئەتوانی تۆ زاڵ بە بەسەر خۆتا و گەشبین بیر بکەرەوە ئەمە بە یەک دەقە ڕوو نایە ئەبێ وردە وردە لە کەسەکەیا ڕووبا لە ئەنجامدانەکەوە با بێینەوە سەر خودی بابەتەکە باشە. کە ئێستا خوێندکاران کە ئەیانەوێت سەعی کردنیان هەبێ هەستەکە هێزێک نییە پاڵی پێوە بنێ هەرچەند هەرێکیان قەراری ئەوەیان ناوە کە ئیمساڵ دابنیشنەوە کە بەداخەوە ئەبینین خوێندکاری زۆر زیرەک لە ئاستی بەدەستهێنان یان لە ئاستی ژیری و IQ ئەبینین سێ ساڵەمان هەیە چوار ساڵەمان هەیە پێنج ساڵەمان هەیە بۆ هەموو ساڵێک لەبەرئەوەی ناتوانێت لەسەر ئەو پلان و دیسپلینە بڕوات یەکسەر چی ئەکا ئەیخاتەوە ساڵێکی تر باوەڕی بەخۆی هەیە بەشێکی زۆری لە. بەرزبوونی ئاستی ژیری و باوەڕبەخۆبوونیەتی ئەڵێ جا چیە من ئەگەر بمەوێ سەعی بکەم دەرەجە ئەهێنم بەڵام تاقەتی سەعی کردنم نییە باش ئەم تاقەتە لێرەوەیە پاڵنەرەکەیان نییە کە ئەگرێ نیشانەی خەمۆکیان تیابێ دڵەڕاوکێیان هەبێ یاخود هەنێ بارودۆخی دەروونی تر کە ئیترە چێتە ناو وردەکاریەوە. بۆیە ئەم خوێندکارانە ئەگەر ئێستا دایک و باوکیان یان خۆیان بینەری ئەم بەرنامەیە بن یان دواتر لە یوتیوب سەیری بکەنەوە خراپترین ئەگەر کە یەتە مێشکمەوانێ بینوسم دەرناچم تەئکیدم دەرەجە ناهێنم جا قسەکانیان هەمووی تەئکید و ئەمانەیە باش تەبعەن عادەتەن مێشک هجوم ئەهێنێ یەکسەر ئەڵێ لەبەر ئەمە و ئەوە ئەم پرسیارە وەڵام بەنەوە ئەو نیشانە و ئاماژانە چیە کە دەری ئەخات ئەو نیگەرانیەی من ڕوونایات بۆ نمونە مێشکم ئەڵێ من دەرەجە ناهێنم ئەو ئاماژانە چیە کە دەری ئەخات دەرەجە نەهێنانەکە ڕوونایات باشە. بۆ نمونە ئەڵێم ئێ لەو بابەتە تێگەیشتوم ئەمە سەعیم کردووە ئەگەر ئەمەیان بەو ئەمەیان جۆرە سەعی بۆ ئاسانە. بکەی کەواتە ئێمە یەین عەکسی ئەم support انە ئەم فیکرانەی کە یەتە ناو مێشکمان و یەکەم جار ئەڵێم لەبەر ئەوەی وابوو وابوو من دەرەجە ناهێنم ڕێک یەم عەکسەکەی ئەبینم ڕەنگێکی جیاوازتر ئەبینم ئەبینی ئەم هۆکارانەمان زۆر زۆر زۆرترە چونکە باشە. کاتێک کە تۆ فیکرەکەت بۆیەت ئەوانەی تر نابینی هەر یەکسەر نەرێنیەکان ئەبینی ئەوە نابینیت کە چەنێک لایەنی ئەرێنی تر هەیە کە support و پاڵپشتی ئەوە ئەکا کە تۆ توانی دەرەجە بێنی ئەمە یەکێکە لە لایەنەکان ئەمە ئەبێ خۆیان بیکەن ئێمە زۆر جار ئەچین ئەڵێن تۆ بی لە جیاتی من چیەکەی ئەرێ من چی بکەم دەرەجە بن نا تۆ جیاوازی تۆ تەلەبە نیت تۆ لە جێی من نیت یانی خۆی ئەتوانێ ئەمە لەگەڵ نابێ خۆیا خۆشی خۆی بکات. بەراورد کا بە خوێندکارێکی تر بڵێ بۆچی ئەوەنەی هێناوە لەبەی تواناکەی ئەو لەگەڵ توانای ئەو زۆر خوێندکارەیا ئەمە جیاوازە. گەورەترین موشکیلەیە بەڵام هەر ئەشیکەن چونکە باوەڕیان بەوە نییە ئەڵێ ئەویش وەکو من وایە نەخێر وەکو تۆ نییە خێزانی جیاوازە بیرکردنەوەی ڕاستە. جیاوازە حەزی بۆ دەرسەکان جیاوازە باشە ئەمانە هەمووی. هەتاوەکو ئێرە هێناومانە ئەمە بەس خودی خوێندکار ئەتوانێ ئەمە بکا لەگەڵ با خۆی. ئەمەی خودی خوێندکارەکەی کەش بڵێم. باشە ئەمەی کە تۆ وتت ڕەنگێکی جیاوازتر ببینێ ئەم خوێندکارە زۆر جار لەوانەیە ئێستا با باسی ئێستا بکەین لەوانەیە کۆمەڵێک خوێندکار هەبێ چاوەڕێی ئەوەی کردبێ کە یەکەم بێ تواناکەشی هەبێ وایە. ئەو پڕۆگرامەشی هەبێ کە تۆ باست کردووە لە ئەزموونی هەبوو بۆیە توانیوەتی ئەو دەرەجانە بەدەست بێنێ بەڵام ئیتر هەر بارودۆخێک بووە هەر هۆکارێک بووە نەیتوانیوە کاتە بەدەستی بێنێ ئایا ئەم پلانەی ئێستای چی بێت ئەم ئەم هەموو هجوومە لەسەر باری دەروونیەتی کە خۆی بەشێکی گرنگە خۆی چۆن لەمە ڕزگار کات چۆن ئەم خەتا نەک لەنابا و ڕەنگێکی کە بێنێتەوە بزەبت ناو نەک بۆ وانەی ویستبێتیان یەکەم و زین چۆن جار ئێمە با بزانین بۆچی ئەیەوێ یەکەم بێ ئەیەوێ تەحەدای چی بکا ئەیەوێ چی بسەلمێنێ یانی ئەم یەکەم بوونە وەنیە ئێمە ئەزانین یانی لەوانەیە بە point ئەم یەکەم بوونانە فەرقی هەبوو بێ ئێمە بێ ئەو ئیحترامەش بگرین بەڵام هەر وەکو عادەتێک و ئیحترامەن بۆ ئەم خوێندکارانە ئەبێ ڕێزیان لێ بگیرێت کە یەکەم بوون بەڵام من بە عام باسی ئەوە ئەکەم کە ئیتر هەدەفێکی تری هەیە چونکە ئەوانەشی کە هەڵپەی یەکەم بوونیانە بۆ دە ساڵی کە پێکەنینی بە خۆی ئەڵێم یەکەم بوونە چی بوو کە من وەنیە چ گەورەتر ئەبن عومریان زیا ئەکا شتی تر یەتە ژیانەوان یانی بەس نمرەکە نییە دەستکەوتەکانی لە ئیشا لە ئیختیساسا ئەو کاتە جیاوازتر ئەبێ بابەتێکی کە کە زۆر گرنگە ئەنجامدانەکان بکەن بە وردە وردە یانی ئەگەر تاقەتی سەعی کردنت نییە لە دوو سێ سەعاتەوە دەست پێ مەکە یەکە لە 20 دەقەوە دەست پێ بکە 20 دەقە لەوانەیە پێکەنینی بەمە بێت بەڵام تۆ وردە وردە ڕێک ئەبیتەوە یانی پێویست ناکە یەکسەر بڵێی من ئەبێ شەش سەعات سەعی لەو ئەو کاتە بابەتەیا توانێت بکەم زیاتر زاڵ بێ بەسەر کە 20 خوێندنەکەیا. دەقەکە سەعیو کرد کە نیو سەعاتەکە بۆ نموونە سەعیت کرد نەتیجەی ئەمە تەبعەن زۆر زۆر زیاتر ئەبێ هەر باشە. لە خۆیەوە پاڵنەر دروست دەبێ ئیتر بازنەکە زۆر ڕێگە باش. بێتەوە ئەوانەشی کە چاوەڕێیان کردووە تەسەوریان نەکردووە نمرەکەیان چۆن بووبێ ئەوەی کە لە بەرنامەیەکی پێشووترا باسم لێوە کرد ئێمە مەعلوماتەکان وەرەگرین دوایی خەزنی ئەکەن دوایی مەعلوماتەکان ئەیەینەوە وایە. باشە چاوەڕێی کردووە بەڵام لەوانەیە لە شوێنێکی خەزنکردنی مەعلوماتەکانا خەلەلی هەبووبێ کەواتە هەر لە لەسەر بەم. شێوازی وەڵامدانەوەکەیا خەلەلێکی بەڵێ. هەبووبێ خۆ ئێمە ناکرێ بڵێین لەبەرئەوەی هەموو مەعلوماتەکان ئەزانێ و ڕۆژانە ئەوەنە سەعی کردووە کەواتە ئەبێ ئەو چاوەڕوانیەی لێ بکرێ. کەواتە با من لەسەر ئەو تێبینیە بم خوێندکارمان هەیە ئەڵێ من زۆر زۆر باش سەعیم کردووە هەموو ئەو پلانانەی جێبەجێ کردووە ئەڵێ کاتێ ئەچمە تاقیکردنەوەکە و هیچم بیر نامێنێت یانی پێش تاقیکردنەوەکە ئێمە ئەڵێ من هیچم لە مێشکما نەماوە. باسی ئەوەم کرد کە ئێمە ئەم خراپترین ئەگەرەی ئێمە بە عام باسی ئەکەین لە پشتی ئەمەوە بەڵێ. خەمۆکیمان هەیە دڵەڕاوکێی تاقیکردنەوەمان هەیە کە تۆ دڵەڕاوکێت ئەبێت و سترێست بۆ دروست ئەبێت هەستەکەی ناتوانی کۆنتڕۆڵی بکەی ئێ پرۆسە مەعریفیەکانی ناو مێشک هەمووی خەلەلی تێ بەڵێ. ئەکەوێ تۆ لێدانی دڵت زۆر ئەبێ یانی یەکێک لەو نیشانانەی کە زۆر زۆر گرنگە لە گرفتی دەروونیە dysfunction ی. پرۆسە عەقڵیەکانی مێشکە یانی چۆن من ئێستا ئەتوانم فەرقی نێوان هەردووکتان بکەم شوێنەکان بناسمەوە ئەمانەم لێ تێک ئەچێ یانی زۆر جار یەتە دەرەوە ئەڵێ پێم سەیرە کە فڵانە بابەتم لەبیر چۆتەوە یان لێم تێک هەمووشی چووە. ئەزانی پێش ئەوە. هەمووشی ئەزانیت بۆیە یانی وردەکاریەکەی ئێمە زۆر جار کە کەیسەکان سەردانمان ئەکەن کە ئەگەڕێین باوەڕکە یەت ئەڵێ خەیاڵم ئەڕوا شتێکی زۆر بەسیت بە تۆ ئەڵێ بەس کە ئەچیتە ناو وردەکاریەکەیەوە سەرکەی لە پرۆسەی سەعیکردنا ئەمە کێشەیە ئەگەر کەسێک وەسواسی هەبێت بە یەک جار قەناعەت ناکا جارێ دە دوانزە جار ئەمە ئەخوێنێتەوە ئێ بەس لای خۆمان ئەڵێن نا چۆن ئەڵێن ژنەکە خانومانە و ماڵەکە زۆر پاک ئەکاتەوە ئەیکەین بە سیفاتێکی ئیجابی لە وەسواسی پاککردنەوەیە لە کاتی خوێندکار و تەلەبەشا ئەڵێن تەلەبەکە زۆر زۆر زیرەکە زۆر زۆر جدیە نازانین کە ئەمانە ئەکرێ وەسواس بێ تا ئێرە وازح بوو. زۆر وازحە بەڵام لێرە من پرسیارێکم لا دروست بوو یانی زۆر کات ئێمە کۆمەڵێک خوێندکار ئەبینین بەڕاستی خۆمان ئەیانترسێنین یانی با ئەمە باس کەین بۆ زۆربەی خێزانەکان ئەم خوێندکارە لەوانەیە ئەو پلانەی هەبێت کە تۆ ئاماژەی پێی لەوانەیە ئەم ئەگەرە نەرێنیە لەلای نەبێت بەڵام ئەمەنە شتەکەی لا قورسەکەین وا ئەزانێ ئیتر ئەگەر ئەمە نەکات دوای ئەوە شتێکی زۆر قورس ڕوئەیا بۆ کەس و کار هەمووی مەمنوع ئەکرێ کەس نەچێ بەلای ئەم خوێندکارە نازانم بۆچی دوایەوە ماڵێکی بۆ جیاکەنەوە ژوورێکی بۆ جیاکەن ئەم خوێندکارە هەستەکەی لەگەڵ کتێبەکەیا دوو شتی جیاوازن لەم کۆمەڵگایە یانی ئەمە خاتوو فرمێسک ئەمە کاریگەری دەروونی بەجێڵێ لای ئەم خوێندکارە کە نەتوانێت ئەم پلانانەی هەبێت تاوەکو بە شێوەیەکی باش هەر دوای بیاتەوە. ئەوەی هەر ئەوەی کە ئەڵێن پۆلی دوانزە مستەقبەلە زانی ئەوەش یانی چی ترسە. یان ڕێک وەکو ئەو وایە بڵێن ئەم بەرنامەیە مستەقبەلی تۆیە زۆر زۆر ترسناکە لە کاتێکا بەڕاستی پۆلی دوانزە مستەقبەل نییە ڕاستە. باشە 100% مستەقبەل نییە ڕاستە نمرەکە ئەهێنی ئێستا لەوانەیە بڵێن بۆ زۆر کەس بوو بە خێر و بەرەکە مەسەن نمرەیەک ئەهێنێ وا ئەکا وا ئەڕوا لە ڕابردووە بەڵێ مستەقبەل بوو تەعینیان ئەکردی مەسەلەن زەمالەی خوێندن هەبوو چی هەبوو چی نەبوو ئێستە خەڵک هەمووی ڕووی دنیای سەرمایەداری ئیشی ئەهلی ئەکا ئەسڵەن ئەو مەجالانەی کە شەڕی لەسەر بوو پزیشکی و هەندەسە و محامی بوون ئەمانە ئێستە مەجالی تر هاتۆتە ئەوەی کە مستەقبەلی تۆیە بواری IT مان هەیە بواری تەکنەلۆجیمان هەیە چوزانم بوارەکانی تر بۆیە هەر ئەم وشەیە کە ئەوترێ ئەمە مستەقبەلی تۆیە زۆر زۆر ترسناکە ڕاستە. یانی بوترێ ئەمە مستەقبەلی تۆیە ئەم دێڕەی کە لێرەیا ئەیڵێی حەزەر ئەکەی ئەترسی وە مست ئێمەش یەک جار ئەژین لەم ژیانەیا ئەڵێ بۆ زۆرترین شت بەدەست نەهێنم خۆی ئەمە ڕەگەکەی لەوەوە دەست پێ ئەکا کە ئەوەنە ئەڵێن کە تۆ کاتێک موهیمی کە دەرەجەکەت بەرز بێ تۆ کاتێک بەڕێزی ئەگەر فڵانە کولیە بخوێنی یانی هەموو شوناسی تۆ لە کۆمەڵگەی دواکەوتوو تازە گەشەسەندووە، هەرچەند ئەوترێ تازە گەشەسەندووین ئێمە بەرەو گەشسەندن ئەڕۆین، بەڵام هێشتا ڕەگی دواکەوتووییەکەمان تیا ماوە، یانی هەڵسەنگاندنی تۆ بەپێی دەستکەوتەکانتە کە بەدەستت هێناوە، بارە مادییەکەت، شەهادەکەت، لە کوێ خوێندووتە، یانی ئێستا شەڕی ئەوەشمان هەیە ئەڵێ من نا هەمان بەش ئەتوانم بڕۆم بیخوێنم لە ئەهلی بەڵام ناچم بۆ ئەهلی حکومی موهیمترە یانی هەنێک فکرەی غەڵەت کە زۆر زۆر بەربڵاوە تیامانە بۆیە کە کاتێک کە تۆ ئەوە ئەخەیتە مێشکی خوێنکارەکە ئەمە مستەقبەلی تۆی ئەگەر ئەمە نەکەی وات لێ وات لێیە یانی یەکسەریەت باشترین ئیحتیمالیەت پیشانەیە لەگەڵ خراپترین ئیحتیمالیە بەڵام لە ئێستەشا یەک دنیا پزیشکمان هەیە یەک دنیا ئەندازیارمان هەیە ئەو ئەو بەشانەی کە بە حساب زۆر زۆر مستەقبەلە ئەبینین کێشەی کارکردنیان هەیە یانی یەک دنیا پزیشک ئەبینین لەوانەیە بە مووچەیەکی زۆر زۆر کەم ئیش بکات لە شوێنەکانە ینی زۆربەی پزیشکەکان کە تەخەڕوجیان کردووە ئیشێک ئەکەن کە مەسەلەن مەندوبیە یان ئیشێکی تر ئەکەن لە دەرەوەی ئیختیساسی خۆیان ئێ بەس خەڵک ئەمە نابینێ خەڵک ئەوە ئەبینێ بڵێن زۆر جار ئێمە عوقدەکانی خۆشمانە یانی من شانازی بەوە کەم بڵێن کچەکەی بوو بەوە کوڕەکەی بوو بەوە ئەخ دە ئەوە یانی زیانێکی ئەمە گەورەی پێگەیانی کێشەکەیە. خاتوو فرە زۆر جار ئێمە ئەڵێین کە ئەڵێین پەروەردە و فێرکردن دە تۆ پەروەردەیەکی تەندروستی بکە بیکەرە کەسێکی کامڵ ئەنجا فێری زانستی کە ئێمە زۆر جار خوێندکارمان هەیە یانی بە بەداخەوە من ئەم قسەیە ئەڵێم پێیان عەیبە لە سێی لە سێی متەوەستەوە بڵێ من ئەچمە پەیمانگای وەرزشی تەبعەن پەیمانگای هونەرە تەبعەن. جوانەکان پەیمانگای کۆمپیوتەر ئێ قەینا هەموومان دەردی ببین بە دکتۆر ئەی کێ توانێ بێ ئێم چارەسی ببێ بە نەخۆشەکەمان خۆی بۆ یانی ئەوە نییە بوارەکان پڕ ناکەین یانی با ئێمە وەکو خێزانەکان نەڵێین بۆ کوڕی فڵان کەس ئا خزمەکەمان شەشی تەواو کرد تۆ باش تەواوی ئێستا ناکەی. دایک و باوکێک کە گوێی لەم قسەیەی تۆ بێ ئەڵێ باش بە چی بژی ئەوە کۆلێجی هونەری تەواو کرد بە چی بژی بەڵام ببێ بە پزیشک وەنیە ئەم قسەیەش هەیە بتەوێ نەتەوێ لەم موجتەمەعەیا ئەمەش هەیە ئەمەش بەشێکە لەو واقعەی کە ئێمە هەمانە لەناو موجتەمەعا بۆیە ئەو تێڕوانینەی کە ئێمە ئەیەین بە مناڵ ڕاستە ئێمە وەکو دایک و باوک. پەروەردەکردنی مناڵ بەشێکی ئێمە لە ڕابردوو لە باوباپیرانمانەوە وەریگرین بەشێکی لە موتاڵعە و سێمینار و چوزانم تەلەفزۆن و ئێستا چەند کەس کە سەیری ئەم بەرنامەیە ئەکا مۆبایلەکەی پێ نیە و سەیری تیکتۆک ناکا لە پاڵیا ئەگەر سەیری تەلەفزۆنیش بکەن یانی پەروەردەکردن و فیکرە وەرگرتنی مناڵ پەروەردەکردن تیکتۆکەرێکە ئێستا پێت ئەڵێ چۆن مناڵەکەت بەخێو بکە یانی کەسێکە یەت شاشەیەکی داناوە بەبێ هیچ پسپۆڕییەک بە تۆ ئەڵێ چی بکە و چی مەکە، بەپێی مەزاجی خۆی شتەکان باس ئەکا، هیچ فلتەرێکی نییە. لە پەروەردەی مەکتەبیشا تا حەزێک تا حەدێک سیستماتیک کراوەتەوە کە چۆن مناڵەکان پەروەردە بکرێ، بەڵام هێشتا هەر ئەو مامۆستایەشی کە دەرسەکە ئەڵێتەوە تا چەند مامۆستایە، تا چەند لە بەرچاوی ئەگرێ شێوازی پەروەردەکردنەکە، یانی پرۆسەکە باوەڕکە بەشێکی کەمی بە مەسەلەن دایک و باوک ئەکرێ لە ئێستایا بەشێکی چاکی تەکنەلۆجیا ئێستا مناڵت بۆ بەخێو ئەکا وە هەر لەم مەوزوعەشا کە هی پۆلی دوانزە و ئەم هەموو خەڵات کردنی تەلەبانە ئەمەش لە ڕاگەیاندنەکان دیسان من ئەمە ڕەئی چۆنڵێن ڕەئیکی عیلمیە ئەگەر زۆر لێی ورد ببیتەوە دیسان بە نەرێنی ئەشکێتەوە بەسەر کۆمەڵگەیە ناڕاستەوخۆ ئێمە ئەڵێن هێی دەرەجە موهیمە دەرەجە بێنە خەڵات ئەکرێی دەرەجە بێنە کەسە گەورەکان ئەبینی یانی ئەمەشمان هەیە یانی کەواتە لەسەر ئێمە ئێمە ئەبێ لە نمرەی نەکەین ئاستێکا لە ڕاستە. ئاستێکا بیهێڵینەوە سوپاسی خێزان بکرێ سوپاسی خوێندکارەکان بکرێ دەستکەوتێکی خوێندنیان هەبووە ڕاستە. یانی بۆ ئەوەی حەجمی دەرەجە تۆزێ بێتە خوارەوان یانی خۆش ژیانی کەسەکە ئارامی دەروونی کەسەکە ڕاستە. سەرکەوتنم لەو بواری کە هەیە بە درێژای ئەم دە ساڵە یەک دنیا یەکەمی کوردستان و هەرێممان هەبوو کوان ئێستا لە کوێن ڕاستە. چیان کردووە وەنیە بە هیوای یانی ئەوەی کە بتوانین ئەم یەکانەمانەمان کە ئاستێکی باشیان بالضبط بەدەست جیاوازتر هێننەوە بن. ئا بتوانین خزمەت بکەن سوود بە بتوانین کۆمەڵگا بگەیەنن. سوود بە کۆمەڵگا بگەیەنن و لەو بوارەی کە خۆیان مەبەستیانە بتوانن زیاتر ڕەنگدانەوەیان هەبێت. سوپاس بۆ تۆ سوپاس. زۆر کە بە سوپاس بۆ شێوەیەکی زۆر ئامادەبوونت. زانستیانە لەسەر ئەوەی باری دەروونیەکانی و ئەو کەسانەشی کە خوێندکارن من هەمیشە ئەڵێم دەر یەک دەرگا نییە کە تۆ لە خۆتی داخەی چەندین دەرگای کە هەیە کە بتوانی بیکەیتەوە سەرکەوتنی خۆتی تیا ئەنجام بەیت سوپاس بۆ تۆ دەستەکانت زۆر خۆش زۆر بێت سوپاس زۆر سوپاس. دەستت خۆش بێت.